ئەمڕۆ دێینە سەر بەشی دووەم لە یاری بلۆکچەینی ئەکسی ئینفینیتی. ئازیزان، هەروەکو دەزانن کە دوێنێ من ڤیدیۆیەکم بڵاو کردەوە کە بە نسبەت یاری ئەکسی ئینفینیتی بوو، کە ئێوە ئەکسی ئینفینیتی ئۆریجین کە season ی نوێی قەبڵ وایە بێتن، بۆ ئەوەی ئێوە بەڕاستی لەو یاریەی بتوانن زیاترین سەرمایەی بەدەست بهێنن. کاتێک کە دیتم بەڕاستی زۆر comment م بۆ هات و زۆر کەس حەزی لێ بوو، بە تایبەتی ئەوانەی کە subscribe ی channel ن، حەزیان لێ بوو کە من چەندین بەردەوام بم لەسەر ئەکسی ئینفینیتی ئۆریجین، بۆ ئەوەی خەڵکانێک هەیە کە یاریزان و ئەیانەوێ بەشداری بکەن و لەو یاریە زیاترین سەرمایەی بەدەست بهێنن. کە ئێستا هەروەکو گوتم نوسخەی ئالفای تۆ دەتوانی گەمەی بکەی، واتە زۆر ئاساییە، لەوێ ئەتوانی بچی لە نوسخەی ئالفا گەمە بکەیت، کە بەداخەوە من درەنگتر ئەو یاریەم ناسی، چونکە لە نوسخەی ئالفا بەڕاستی پاداشتی زۆری هەبوو. ئەگەر تۆ rank ت بگەیشت بە خوارەوەی 10,000، تەقریبای 43 دلارت دەبردەوە، و ئەگەر rank یشت لە خوارەوەی 1000 بواە، تەقریبای 200 دلارت دەبردەوە، و rank ی یەکەمیش نزیکەی 10، 15، 20,000 دلاری دەبردەوە. بەڵام ئێستاش درەنگ نییە ئازیزان بۆ ئەم یاریە، چونکە season ی نوێ ئێستاش کە ئێوە دەتوانن ئالفای گەمە بکەن بۆ ranking و rank تان ببەنە سەرەوە، بەڵام لە هەمان کاتدا season ی نوێش دێ. و دوو شت کە بۆ ئێوە باز بکەم ئازیزان، بۆیە من پێتان ئەرێم کە لەو یاریە زوو بەشداری بکەن. دوو شتی گرینگ هەیە. یەکەم شت ئەوەیە کە پێشان ئەکسی ئینفینیتی، ئەکسی کلاسیک، تۆ ئەبێ لەسەر network ی ئەتێریۆم ئەو کارەت ئەنجام دابا یاخود NFT کڕیبا و بچووبای گەمە کرد کە ئەوە بەڕاستی fee یەکی زۆری لێوەرەگرتی و لەسەر مێتامەسکی و network ی ئەتێریۆم بەڕاستی بۆ هەر کڕین و فرۆشتنێک تەبی 40 دلارت دەبا. مژدەیەک بۆ ئێوە کە ئێستا ئێوە دەتوانن لەسەر network ی خودی ئەکسی ئینفینیتی ئەگەر کڕین و فرۆشتنیش بکەن، یەک سنتیش لە ئێوە ناڕوە، واتە کەمتر لە سنتێک ئازیزان، کە ئەوە بەڕاستی زۆر خۆشە. واتە ئەکسی ئینفینیتی network ی تایبەت بە خۆی هەیە، واتە لەسەر ئەتێریۆمی چیتر پێویست ناکە تۆ بچی ئەکسی بکڕیت، و بەڕاستی fee یەکانی زۆر کەمە، کەمتر لە یەک سنتە، و ئێوە باسانی دەتوانن بەشداری بکەن لەم یاریە. و دومیش لەبەر ئەوەی باشە ئازیزان، چونکە بەڕاستی ئەکسی زۆر هاتیتە خوارەوە. لێران هەروەکو بینن کە نرخی ئەکسی لە 160 دلارەوە هاتیتەوە 20 دلاری، و ئێستا باشترین کاتە بۆ کڕینی ئەکسیەکان، چونکە زۆر هەرزان بووینە، بەڕاستی زۆر هەرزان بووینە، بۆ ئەوەی ئێوە زوو بکڕن، ئەکسیەکانتان بکڕن و لە version ی ئالفای ئەکسی ئۆریجین و هەروە season ی نوێی ئۆریجین کە دێت بەڕاستی بتوانن NFT یەکانتان بەکاری بهێنن، ئەکسیەکانتان، و زیاترین SLP لەو یاریای بەدەست بهێنن. لەم ڤیدیۆدا ئازیزان من چۆنیەتی دروستکردنی account ی ئەکسی ئینفینیتی ئۆریجین و هەروەها چۆنیەتی دانانی network ی تایبەت بە خۆی یاخود جزدانی پارەی ڕۆنین wallet بۆ ئێوە فێرکاریەکەم، بۆ ئەوەی ئێوەش بتوانن لەم ڤیدیۆدا بەڕاستی بەشداری بکەن لە ئەکسی ئینفینیتی ئۆریجین. و ئێوە لە ئێستادا دەتوانن بەلاشی شاری بکەن ئازیزان، چونکە سێ ئەکسی بەلاشتان ئەدەتێ. بەڵام ئەگەر ئەکسیەکان بکڕی بەڕاستی زۆر باشترە بۆ season ی یەکەم کە دێت، چونکە تۆ هەرچەند ئەکسی زیاترت هەبێت دەتوانی season ی یەکەمی ئەکسی ئۆریجین زیاترین یاری بکەی. واتە ئەگەر تۆ 20 یاری بکەی، ئەگەر ئەکسی زیاترت هەبێ، ئەتوانی 200 ڕۆژانە، 200، 300، 400 یاری بکەی، کە بەڕاستی ئەوە دەبێتە هۆی ئەوەی کە زیاترین SLP بەدەست بهێنیت. بۆ ئەوەی ئێوەش بەشداری بکەن لە یاری و بەهێزترین یاری و گەورەترین یاری کە ئەویش ئەکسی ئینفینیتی ئۆریجینە، بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی. تکاتان لێ یەکەم نقطە بە نقطە سەیری ئەم ڤیدیۆی بکەم بۆ ئەوەی هەلا نەکەن. بەناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشەڵڵا. بەڕێزان، دیسانەوە منی هاتمەوە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جار ئەو channel ەیە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهات معین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە، کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵای تەنیشتش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ ئازیزان، هەروەکو لە بیداتی ڤیدیۆکەم بۆ ئێوە باس کرد، ئەمڕۆ چۆنیەتی بەشداریکردن یاخود دروستکردنی account ی ئەکسی ئینفینیتی ئۆریجین بۆ ئێوە ڤیدیۆ بڵاو دروستەکەم و هەروەها چۆنیەتی. کڕینی ڕوونین کە دراوێکە کە ئێوە دەتوانن بەڕاستی بە واسطەی ئەو ڕوونینە بچن و بە ئەرزانترین نرخ Axie ەکانتان بکڕن. بەڵام هەروەکو لە بیدایەتی ڤیدیۆکەشم بە ئێوە وت کە ئێوە دەتوانن بێ بەرامبەریش واتە سێ Axie تان ئەدەتێ بێ بەرامبەر لەم یاریە بەشداری بکەن. بەڵێ ئازیزان بۆ ئەم مەبەستە ئێوە یەکەم جار پێویستیتان بە wallet ێکی تایبەت بە Axie هەیە کە ئەویش ڕوونین wallet ە. ڕوونین wallet ە لە ڕوونین wallet ڕوونین wallet ئازیزان search ەکەین یەکەم هەلەبژێری هەروەکو لێرە نبینن وەکو extension ێک لەسەر Google Chrome ی من ئەوەی لێرانە چونکە من ئەنجامم داوە کاتێک کە لێرانە هێشتا ڕوونین wallet م دانە بەزان بێ لێرانە download دەکەم و دواتر لێرانە لەسەرەوە ئەتوانم زیادی بکەم لەسەر extension ی Google Chrome. Google Chrome بەڵام بۆ ئەوەی چونکە ئەزانم زۆربەتان کە مۆبایلی بەکار دێنن بۆ ئەوەی ئێوە بتوانن بە هەمان شێوەی کە بۆ کۆمپیوتەر ئەنجامەدرێ ئێوە پێویستیتان بە Kiwi Browser هەیە کە بۆ مۆبایل دەبێ ئازیزان بۆ ئەندروید ئێوە بچونە ناو گوگل یاخود ئەسواقی مۆبایلەکەتان ئەو بەرنمەیە download بکەن download بکەن و بە ئاسانی ئەتوانن لەناو ئەو بەرنمەیە چون من وەکو کۆمپیوتەری ئەنجامم داوە ڕۆنین wallet م لەسەر extension ی Chrome زیاد کرد ئێوە بۆ مۆبایلیش Kiwi دابەزینن browser لە ئەسواقی مۆبایلەکەتان و بە هەمان شێوە کە بە ئێوەم وت ئەچن search ی ئەکەن و دواتر لەسەر مۆبایلەکەتان جزدانی پارەی ڕۆنین زیاد ئەکەن. ئازیزان بۆ کڕینی Axie یەکەم جار یەکەم جار ئازیزان بۆ ئەوەی ئێوە account تان هەبێ کاتێک کە ڕۆنین wallet تان دانا جزدانی پارەتان دانا ئەمە هاوڕان لێرانە دەچیتە سەر login بەشی login. من لینکی ئەم وێبسایتە و هەموو وێبسایتەکان کە لە ناو ئەم ڤیدیۆ باسی یەکەم لە description ی یوتوب دانم کە ئێوە بە ئاسانی دەتوانن یەک بە یەک بچنە ناو وێبسایتەکان. کاتێک کە کلیک لەسەر لینکەکە یەکەن کە من لە description ی یوتوبم داناوە marketplace ی Axie Infinity Origin لێرانە login هەیە کلیک لەسەر login یەکەیت. Login with Ronin Wallet ئازیزان تۆ ئەبێت بە ڕونین wallet هەروەکو کە دات بەزان لێرانە login ی ئەکەیت یەکەم جار بە wallet ی خۆت لێرانە confirm ئەکەیت هەروەکو ئەبینن ئێستا ئەمە بوو حسابی من بووە ئازیزان لە marketplace ی Axie Infinity ئازیزان بۆ ئەو کەسانە کە یەکەم جار دێن لێرانە login wallet یەکەن لە سەرەوە داوای ئیمەیلت لێ یەکە واتە تۆ ئیمەیلێکە دەیتە ئەم وێبسایتە یەکەم جار کە بە wallet ت connect دەکەیت ئازیزان لێرانە جیمەیلەکی ئەدەیتێ و وشەیەکی نهێنی دواتر message ێک بۆ جیمەیلەکەت ئەچێ و verify ەکەی و دواتر بەم شێوەیە تۆ دێیتە ناو حسابی خۆت. لێرانە ئازیزان پێشەوەی بچین کە چۆن Axie بکڕین لێرانە account account ت پێشانەدە. لە بەشی inventory ئەو Axie یانە کە کڕیوتت پێشانەدە بوو نمونە ئێستا من 17 Axie م کڕیوە و لێرانە تۆ ئەتوانی بیبینی. بەشی activity ئازیزان لێرانەش ئەو شتانەی کە بەدەست تێنەوە پاداشت شتەکان پێشانتەدە claim token ئەمەش کاتێک کە تۆ لە game ەکە کە season ی یەکەم دێ کاتێک کە SLP و Axie تا دەتێ لێرە ناتوانانی claim ی بکەیت و لە بەشی account setting ئازیزان لێرانەش تۆ دەتوانی وشەی نهێنی و هەروەها ناوی account ەکەت بگۆڕی و جیمەیلەکەت و جیمەیلەکەت بەم شێوەیە لێرانە لە خوارەوە ئازیزان referral code ێکەیە ئەمە referral code ی منە کاتێک کە تۆ لێرانە ناونووسینەکەی لێرانە بۆ تۆ ئەگەر بێت و referral code ی من لەو بەشەی داخیل بکەی هەر شتێک کە تۆ بکڕی سەتا یەک بۆ من دێ ئەو شتەی کە تۆ ئەکڕی سەتا یەک بۆ منیش پاداش دێت بەڵام ئەگەر هاتوو تۆ ئەم referral code ەت داخیل نەکرد کە هی منە 100% بۆ شەریکەی Axie Infinity ئەچێ واتە وە لەسەر خۆت ئەمنی کە ئایا code ی referral ی من کاتێک کە دێیتە بەشی account setting داخیلی بکەیت یاخود نە ئەگەر داخیلت کرد کە هەروەکو گوتم 100% لە کڕینەکانت پاداشت Axie Infinity پاداشم ئەدەتێ ئەگەریش کۆدی منت داخل نەکرد 100% بۆ شەریکەی Axie Infinity ئەچێ ئەوە لەسەر خۆتانە منی ئازیزان کە کۆدی من داخیل بکەن یاخود نا لەو بەشەی کە ئەمەش code ی referral ی منە. بەلێ ئازیزان ئەو بەشانەم بە ئێوە وت بۆ ئەوەی ئێوە بچن Axie بکڕن ئێوە پێویستیتان بە ڕوونین هەیە هەموو exchange ێک ئازیزان ڕوونینی قبول نییە واتە ڕوونینی نییە network ی ڕوونین بەڵام چەند exchange ێک هەیە کە ئێوە دەتوانن بچن. لەوێ دراوی ئەلکتڕۆنی ڕۆنین بکڕن کە گەورەترینیان باینەنسە. هەروەکو ئەزانن کە باینەنس کەمێک بە مشکیلەیە، بەڕاستی ئێمە نەوێرین باینەنسی بەکاربێنین، بەڵام ئی exchange ێکی تر هەیە کە ڕۆنینی هەیە کە هەموو کوردستان پێم وایە بەکاری دێنیت بە خۆشبەختانەوە، کە ئەویش OKX ە. ئازیزان OKX دراوی ڕۆنینی هەیە کە لێرانە کاتێک کە تو پارەت هەیە لەناو OKX ی شارژەکەیت، لێرانە ئەچیتە سەر بەشی trading، لێرانە ڕۆنین ڕۆن تەنها ڕۆنی search ەکەیت و لێرانە با بچینە سەر بەشی trading بزانین لێرانەش دراوی ڕۆنمان. بەێ لێرانە ڕۆن هەروەکو بینە ئازیزان ڕۆن trade، ئەچی لێرانە دراوەکە ئەکڕیت. جا لێرانە تۆ Axie ت هەیە بای چەند چ Axie یەکە کڕیت کە دواتر من زیاتر بووەوە لە چەند ڤیدیۆی تر ئازیزان شەرحەکەم کە چ Axie یەک لە بەشی marketplace چ Axie یەک بکڕم بەڕاستی بۆ ئەوەی لە game ەکان سەرکەوتوو بن. لێرانە لەو game ەی تەنها چونیەتی کڕینی Axie بووەوە فێرکاریەکەم و هەروەها شارژکردنی یاخود پارە تێکردنی ڕۆنین wallet بۆ ئەوەی ئێوە بتوانن بچن Axie بکڕن و دواتر چەندین ڤیدیۆی تر من بەردەوام دەبن لەسەر بەردەوام دەبم لەسەر ئەکسی ئینفینیتی. لێرانە ئازیزان هەروەکو گوتم ڕۆنین کاتێک کە ڕۆنینت کڕی لێرانە بەشی لێرانە دیسانەوە transfer مەکەیت لە بەشی trading ەوە ئەبەیتە بەشی یەکەم چەندت هەیە بوو نمونە لێرانە بوو نمونە هاتینە لێرە لەو بەشەی ئازیزان ڕۆن withdraw هەیە لێرانە ئەتوێ ئەو ڕۆنینەی کە هەیتت لێرانە نەقلی جزدانی پارەکەت بکەی بۆ ئەوەی بچی ئەکسی بکڕیت. لێرانە address ێک هەیە ئازیزان ئەو address ەی کۆپیەکەیت لەسەرەوە connect دەکەیت لێرانە address ەکەت پێشتر دامناوە لێرانە دانەی و چەند ڕۆنت ئەتوێ نەقلی جزدانی پارەکەی بکەیت و لێرانە دواتر continue ەکەیت، چونکە من پێشتر کڕیمەوە ئەکسیشم کڕیوە نامەوێ لە ئێستادا ڕۆنی بکڕم. لە ماوەی یەک دوو دەقەیا ڕۆنەکان دێتە ناو حسابی تۆ. بۆ نمونە لێرانە تۆ ئەکسیەکت بۆ نمونە هەلت بژاردووە بە 7 دۆلاریە و دواتر بۆ کڕینی ئەکسی ئازیزان لێرانە swap ەیە، کلیک لەسەر swap ی ئەکەیت لە ناو ڕۆنین wallet. لێرانە ڕۆنینەکانت بکەیت بە ئێتێریوم لێرانە و ئێتێریومی هەلەبژێری و دواتر swap ەکەی و یەکسەرە لێرانە ئازیزان لە بەشی assets لێرانە ئێتێریومەکان بۆ تۆ زیاتە بێ کاتێک کە ڕۆنینەکانت لە بەشی swap کردە ئێتێریوم، واتە تۆ بە ئێتێریوم دەتوانی لە ئێستادا بچی ئەکسی بکڕیت. دواتر دێیتە ناو ئەو ئەکسیەی کە ئەتوێ بکڕی، بۆ نمونەوە 7 دۆلارە ئەبێ 7 دۆلار شارژ کردبێ هەروەکو کە بە ئێوەم وت ئازیزان. لێرانە هەروەکو گوتم کە چەندین بەشەیە بەشی ئەکوستیک من منامانوێ ئەکسیەک بکڕین لەسەر خانوادەی ئەکوستیک بێ ئەوە 6 دۆلارە بوو نمونە. لێرانە buy now هەیە ئازیزان buy now هەیە. تەماشا من چونکە 6 دۆلارم نییە لە ئێستادا چکە پێشتر کڕی ماکسیەکانم هەروەکو بینن لێرانە نزیکەی 4 دۆلار 5 دۆلار ئێتێریومم هەیە. تۆ ئەبێ ئەو ئەکسی ئێستا بە 6 دۆلاریە تۆ ئەبێ 6 دۆلارت هەبێ و دواتر buy now ەکەیت و دواتر لێرانە connected wallet ەکەت ئەبیتەوە و connect ەکەیت و sign ەکەیت و دواتر ئەکسیەکە بوو دەکردڕێ بەم نرخەی کە لێرانە نووسرایە. ئەوە بەم شێوەیە ئێوە دەتوانن ئازیزان ئەکسی بکڕن. بۆ نمونە ئەو ئەکسیە 7 دۆلارە لێرانە ئەبێ 7 دۆلارت هەبێ لەناو جزدانی پارەکەت کە لێرانە پێشانە دە من 7 دۆلارم نییە 204 ئێتێریومت دەبێ هەبێ بۆ کڕینی ئەم ئەکسیە بۆ یەکەی و دواتر لەسەر ئەو لینکە و دواتر لەسەر ئەم icon ە شینە کلیکەکەی و دواتر sign ەکەیت بە ڕۆنین wallet ەکەت و ئەکسیەکەت دەکڕێ. با چیتە سەر بەشی dashboard لە بەشی inventory تۆ دەتوانی ئەو ئەکسیانە کە کڕیوتت بیبینی و لەناو game ەکە بەکاری بهێنیت. ئەوە یەکەم هەنگاو ئازیزان بۆ ئەوەی تۆ wallet ەکەت بناسێنی بە marketplace ی ئەکسی ئینفینیتی ئۆریجین و هەروەها بچی هەروەکو بۆیەوە شەرحم کرد لەناو ئۆکیکسی OKX ی بچی ڕۆنینی بکڕیت و نەقلی ڕۆنین wallet ت بکەیت کە بەم شێوە زۆر ئاسانە ئازیزان هەروەکو بۆیەوە شەرحم کرد. لە بەشی دووەما تەبی چ بکەی ئازیزان؟ لە بەشی دووەم لێرانە با بچمەوە سەر بەڕێزان یەک دقم. لێرانە من لینکی ئەم وێبسایتەش لە description ی یوتوب دانێم بۆ ئەوەی ئێوە بچن بەرنامەی یاخود. Version ی alpha ی Axie Infinity Origin دابەزینن بۆ ئەوەی گەمە بکەن. سکای ماویس کە کاتێک ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە. ئەوانەی کە کۆمپیوتەریان هەیە desktop دەتوانن لێرانە داتاکان دابەزینن و save ی بکەن و دواتر لەناو کۆمپیوتەرەکان بەرنامەکە دابەزێنن و ئەوانەی کە ئەندرویدیان هەیە ئازیزان ئاگادار بن لە Google Play ئێوە ناتوانن ئەم بەرنامەیە دابەزینن ئێوە تەنها لە ڕێی وێبسایتەکەی دەتوانن دابەزێنن واتە هەرچەند لە ئەسواقی مۆبایلەکەتان بگەڕێن ئەو گەمەیە نییە لەوانەیە هەبێ بەڵام fake ن تکاتان لە یەکەم لە ڕێی ئەم وێبسایتەوە خودی وێبسایتی Axie Origin Infinity Origin app ەکە دابەزین لێرانە بۆ ئەندرویدە بۆ ئایفۆن هێشتا نەهاتووە ئازیزان پێم وایە هێشتا نەهاتووە چالاک نیە نازانم تەجروبەی پێ بکەن ئاگام لێ نییە زۆر بەڵام بۆ ئەندروید لێرانە کاتێک کە کلیک لەسەر یەکەیت داتاکان بۆ تۆ لەناو مۆبایلەکەی دابەزێنی و دواتر کاتێک کە دابەزی ئەتوانی بچیتە ناو گەمەکە. بەڵام بۆ desktop ئازیزان چونکە من بۆ desktop بەکاری دێنم کاتێک کە داتاکانم دابەزاند و لێرانە دێتە ئەو سەفحەیە ئەم سەفحەیە ئازیزان بۆ تۆ ئەبیتەوە پێشەوەی Play بێت ئازیزان لێرانە Axie Infinity کەون هەیە کلاسیکمان هەیە و هەروەها Axie Infinity Origin کە ئەمە کارمان بەو ئەکسیەیە واتە کاتێک کە تۆ بەرنامەکە download ەکەی لە ناو مۆبایلەکەت یەکەم جار لێرانە install هەیە install ەکەیت کاتێک کە کلیک لەسەر Play ت کرد ئازیزان دێیتە ناو سەفحەی یاری Axie Infinity Origin. بەڵێ ئازیزان ئەمە یەکەم جار ناونووسین چون ئێوە بە wallet ی خۆتان ناونووسینەکەن و ئەچن پارەی ڕوونین لە OKX ی ئەکڕن و دواتر ئەکەنە ئێتێریوم و ئەکسیەکانتان ئەکڕن و دواتر بێن بەرنامەی Axie Infinity ش دابەزینن بۆ ئەوەی ئێوە بتوانن با لێرانە سەوتەکەی قەپات کەم ئازیزان بۆ ئەوەی copyright ی نەخوا سەوتەکەم کز کردەوە بەڕێزانم سبەینە دووسبەی ئازیزان ئێمە لە هەنگاو بە هەنگاو بڕۆینە پێشەوە بۆ ئەوەی شتەکە لەسەر ئێوەش قوڕس نەبێ لە دووسبەی کە ڤیدیۆیەکی زۆر گرنگ دەبێت چۆنیەتی چۆن ئێوە بتوانن باشترین ئەکسیەکان بکڕن بۆ ئەوەی لە گەمەکان سەرکەوتوو بن یاخود ئەوانەیە کە ئەیانەوێ بەڕاستی بێ بەرامبەر بەلاش بێن گەمە بکەن بۆ ئەوانیشەیە کەسی ئەکسیتانە دەتێ بێ بەرامبەر ئێوە دەتوانن بێن گەمە بکەن و چاوەڕێی ڤیدیۆ بن من gameplay و هەروەها بۆ ئەوەی کە ئێوە چۆن یاری بکەن بۆ ئێوە ڤیدیۆ دروستەکەم. بەڵێ ئازیزان گەشتینە کۆتایی ئەم ڤیدیۆیە من بەردەوام دەبم لەسەر یاری Axie Infinity Origin تاکو ئێوە بە باشی بەڕاستی ئەم یاریە فێر دەبن و زیاترین قازانجی بکەن لە ڕێی ئەم یاریەوە. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوب بووم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بەخوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.